گشت ئەفسەر و کارمەندانی بەڕێوەبەراتەکەمان لە ئامادەباشیدان لە ڕۆژانی ژەژن لە سەرجەم ناوچە گەشتیارەکانی دەڤەرەکەمان لە گەری عەلیبەک لە بێخال جوندیان بێرۆیان گەری ئاکۆیان ناوچەی باڵەکایەتی و لە ناوچەی مێرگەسۆر لە مەیدانۆکان لە بێریسیان لە ناوچەی برادۆش لە خەلیفان لە دۆڵی مەلەکان لە دۆلی بیا و خەلان لەم شوێنانە داوا لە هاوڵاتیان ئەەکەین کەوا پابەندی ڕێنمایەکانی هاتسۆ بن پابەندی پێشینەی هاتسۆ بن بە تایبەتی و داوا لە شوفێران ئەەکەین کەوا بە شێوەیەشی عەکس یاخۆ ڕۆن سایت ئەنجام نەدەن و قەرەباڵغی دروست نەکەن و خۆیان بە دوور بگرن لە هەر هەڵەیەکی هاتسۆ یاخۆ هاژۆتنی یاخۆ لێخوڕینی ئۆتۆمبیل بە شێوەیەشی هەڵەمەشی و لاساری و داوا لە هاوڵاتیانەکەین کەوا لەم ڕۆژەدا ڕێگە بە مناڵەکانیان نەدەن ئەوانەی خوارد تەمەنی یاساین ئۆتۆمبیل لێ بخڕن یان ئەوانەی توانەی لێخوڕین ئۆتۆمبیلیان نییە و بە هەمان کاتیش لە هەمان کاتیش داوا لە هاوڵاتیانەکەین کەوا پابەند بن بەوەی کەوا لە تەنش ڕێگاکان بەکارنێنن لۆ تێپەڕبوونی ئۆتۆمبیل و لێخوڕینە و لە ناوچە گەشتیارەکانیش هاوڵاتیان خۆیان بە دوور بگرن لەو شوێنانەی کەوا لە ڕێگە گشتەکان نێزیکن بۆ ئەوی کەوا لە حاڵەتی دەرچوونی ئۆتۆمبیلە یاخۆ ڕووداوێکە یاخۆ هەر هەڵەیەک لەلایەن شوفێرەوە کە ئەنجام دەدرێ جانیان پارێزراوی تووشی کارەسات و ڕووداوێکی هاتسۆی نەخوازراو نەبن.